سڵاوتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست، لە هەرکوێیەگەن جوانترین سڵاوتان لێبێ، جەژنتان پیرۆز بێ و ژیانتان پڕ لە گوڵ و گوڵزار و خۆشی بێ. خۆشحاڵم لەم بەرنامە تایبەتەدا لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستدام. هەوڵەدەین بەشێ لە جوانیەکانی ژیان لە ڕێی ئەم بەرنمەیەوە پێشکەشیەوەی ئازیز و خۆشەویست بکەم. هەریەک لە بەڕێزان هێمن مامنادر شاعیر، هەروەها بەڕێز کاک محەممەد شێخ ڕەزا هونەرمەند و کاک هیوا ڕێبوار ژەنیار میوانی بەرنمەکەمە بن. بە دڵ بە خێراتنتانەکەم. زۆر بەخێ مامۆستای ئەمنی بەڕێز کاک محەممەد، کاک هیواگیان زۆر بەخێر بێن، گەورەتان کردم. جەژنتان پیرۆز بێ مامۆستا هێمن، هەمیشە لە جەژن و خۆشیا بن ئینشاڵا. جەژنی ئێوەش پیرۆز بێ و جەژنی هەموو سەرتاسەر گەلەکەمان پیرۆز بێ و زۆر سپاستان ئەکەم بۆ ئەم بەخێر بۆ ئەم بانگهێشتە کە هاتین بۆ بەرنامەکەتان، سپاسی تەلەفزیۆنەکەتان و سپاسی تۆ ئەکەم کاک ریاز گیان. زۆر زۆر بەخێر بێی، گەورەت کردین و خۆشحاڵ بین مامۆستا هێمن گیان. با سەرەتا باس لە هێمنی مام نادر، یەکێکە لە شاعیرە جوانەکانی کورد، یەکێکە لەو شاعیرانەی کە بەشێکی زۆر لە هونەرمەندان شعرە ناسک و جوانەکانی ئەویان کردووە بە گۆرانی. پێم خۆشە مێژووی شعر نووسین یان بۆ نمونە ئەو قۆناغانەی کە تۆ شعرت تیادا نووسین، باسێکی ژیانی شاعیرەتی خۆتمان بۆ بکەی. زۆر سپاس. لە ڕاستیا من دەمێک بوو شعرمە نووسی، هەر لە دوای ناوەندی و لە کۆتایی ناوەندیە، یانی لە ساڵ قوتابخانە لە ناوەندیەوە دەستمە کرد بە شعر نووسین و لەو کاتانە پیشانی مامۆستای زمانی کوردیمەدا، بەڵام شعرەکانم بڵاو نەکردەوە. لە ڕاستیا یەکەم شعرم لە ساڵی 1993 بڵاو بوویەوە. ئیتر دوایشە زیاتر لە ڕێگەی گۆرانیەکانی کاک بەهجەت و کۆمەڵی هونەرمەندی ترەوە و لە 2013 دیوانێکم دەرکرد بە ناوی فڕین بەرەو ناسنوور و ئێستش تقریبا هەمووی چەند مانگێکە بێت دیوانی دووەمم بە ناوی پاڕانەوەی پیاوێکی ڕووت. پیرۆزە، هەمیشە سەرکەوتووبی، لە لوتکەشا بتبینین. مامۆستا هێمن، شیعر نووسین چییە؟ بەهرەیەکە هەموو مرۆڤێک هەیەتی یان ئەمە تەنها کۆمەڵێ لە مرۆڤەکان دەتوانن شیعر بڵێن و شیعر بنووسن؟ لە ڕاستیا قسە زۆرە لەسەر ئەوەی کە ئایا شیعر بەهرەیە یا وەکو توانایە. من پێم وایە هەردووکیانە، هەم تۆ ئەبێ بەهرەیەکت هەبێ، هەم ئەبێ توانایەکیشت هەبێ. بەهرەکە ئەوەیە کە تۆ مەسەلەن شاعیر ئەبێ هەستێکی ناسکی هەبێ و بیناییەکانی چاوەکانی جیاوازتر بێ، ئەو شتانەی کە خەڵکێک بە ئاسایی بەسەریا تێپەڕە بێ شاعیر لەسەری ئەوەستێ و دیقەتی زیاتر ئاداوە ئەو دیوی وێنەکان ئەبینێ شاعیر زۆر جار. لەبەرەوە ئەمە هەستێکی ئەوێت، هەستێکی ئەوێ، ئەم هەستە من ئەتوانم پێی بڵێم شوێیەکە لە بەهرە. دوایشا دەربڕین زمانی ئەوێ، زمانیش پێویستی بە توانا هەیە، ئەویش کە تۆ بێ مەسەلەن بۆ نمونە خوێندنەوەت هەبێت، ئەبێ background ێکی ڕۆشنبیری و هونەری و ئەدەبیت هەبێت و ئاگاداری ئەوە بی کە چی ئەگوزەرێت و ئاگاداری زمان بی، لە کۆتاییا تۆ هەموو هەستێکیش ئەبێ بە زمان دەرببڕێ، بۆیە هەم توانای ئەوێ هەم بەهرەیشە. کەواتە مامۆستا بەدەر لە ئیلهام، پاشخانی مەعریفیش بۆ شاعیر ڕۆڵ و کاریگەری زۆری هەیە. بێگومان، بێگومان. کەواتە تۆ هەردووکیان بوونە، هەم ئیلهامێکی شیعری هەم پاشخانێکی مەعریفیت لە شیعر و لە دیوانەکانتا جێ کردۆتەوە. بێگومان ئەبێ وابێ، هیوادارم وا بووبێت و من تەمەن کاریشم لەسەر ئەوە کردووە. من دائیمەن حەزەکەم زۆر کارم لەسەر ئەوە کردووە شیعرەکانم قووڵاییەکیان هەبێ و بە زمانێکی سادە دەری ببڕم. یانی ئەگەر گوێ لە شعرەکانی من بووبێ یا شعرەکانی منت خوێندبێتەوە، یا کەسێک لە بینەران یا خوێنەران شعرەکانی منیان دیبێ، ئەبینن کە دایمەن قوڵاییەک هەیە لە شعرەکانما و قوڵاییەکی عیرفانی زۆر جار، بەڵام بە زمانێکی سادە بۆ ئەوەی کەوا لەسەر گوێگر و لەسەر گوێی گوێگر قورس نەبێت، بەو شێوەیە شعرەکانم دەربڕیوە. زۆر باشە مامۆستای من، پێم خۆشە هەر لە سەرەتای بەرنامەکە یەکێ لە بەرهەمەکانی جەنابت ببیستین، ئەگەر کاک هیواش هاوکارمان بێ بتوانێ جوانیەکی تر سەلیقەیەکی جوانتر بە شعرەکەی جەنابت بدا، مەمنونی هەردووکتانە بم. بە خۆشحاڵیەوە. دەستی پڕسۆزت بهێنە فرمێسکەکانم بسڕەوە. کێ دەزانێ ڕوو لە کوێیە ئەم کۆچ و کاروان و ڕەوە. ئای چەند تەنیا بووم بە بێ تۆ لە ڕێگایەک سەخت و تووش بوو. بە شوێن خەونێکدا ڕام دەکرد ئەویش بە دەم باوە کووش بوو. ئێستا کە تۆ بووی بە یارم ڕوونترە ڕێگەی هەوارم بە ڕۆژ سەرگەرمی ڕازی تۆ بە شەو لە عەشقێ بێدارم. ڕوو لە کوێ بم بێ هەنگاوی من دواجار بۆ لای تۆ دێمەوە پاراوم کە چۆن ڕووبارێک بڕژێتە خاکی دێمەوە. ڕوو لە کوێ بێ هەنگاوی من دواجار بۆ لای تۆ دێمەوە پاراوم کە چۆن ڕووبارێک دەڕژێتە خاکی دێمەوە. یاخوا دەست و پەنجەتانر خۆش بێ دەست خۆشە مامۆستا گیان سەرکەوتوو بی یەکێکی تر لە میوان ئازیز و خۆشەویستەکانمان کاک محەممەد شێخ ڕەزا هونەرمەندێک هێشتا لە بەهاری تەمەندایە بەڵام گەشتوویتەتە لووتکە ماشەڵا هەم لە تۆڕە کۆمەڵایەتیەکانە لە کەناڵەکانی ڕاگەیاندنە و ئێمەش بە خۆشحاڵی ساڵی ڕابردوو لە ڕەمەزانی ڕابردووە لە خزمەتتا بووین کۆمەڵێ لە بەرهەمە جوانەکانت پێشکەش کردین کاک محەممەد دووبارە زۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت جەژن لە جەنابیشت پیرۆز بێ. زۆر سپاس بۆ بەڕێزت کاک ڕیاز گیان. بە ناوی خودای بەخشندە و میهرەبان. سەرەتا پیرۆزبایی جەژن لە جەنابت و خانەوادەکەم و سەرجەم دۆستان و خزمان و خۆشەویستانەکەم و پیرۆزبایی جەژن لە هەموو موسوڵمانانەکەم لە هەر جێیەکی ئەم جیهانەدا بن. وەکو جەنابیش ئاماژەت پێکرد کاک ڕیاز گیان ساڵی پاریش جەنابتان ئەرکتان کێشا و بەرنامەیەکمان بەیەکەوە تۆمار کرد منیش خۆشحاڵم هەڵبەتە ماوەیەکی زۆرە کە لە هونەر توانم بڵێم زیاتر لە مانگێکە لە هونەر دابڕاوم بەڵام بە حوکمی ئەوەی کە زۆرێک لە خزمان و دۆستان و خۆشەویستان ئەیانوت ماوەیەکە هیچ بەرهەمێک پێشکەش ناکەی هیچ شتێکت نییە و جەنابیشت پەیوەندیت کرد بۆ وەها دەرفەتێک وتم ئیشەڵا گەر بتوانم خوا بیکات دڵی هیچ لایەکیان ناشکێنم بۆیە سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە جارێکی تر و سوپاس بۆ هەموو کارمەندانی کەناڵەکەتان خۆشحاڵم کە جارێکی تر پێتان نیشان دەدەم. تۆ مامۆستا هێمن مانگێک ئەم لە هونەر دابڕابێ من کرۆنا سێ چوار مانگ لە ژیان دایبڕاندی هەر باشە مانگێکی یاخوا بەخێر بیتەوە کە وەکۆڵێ دوای کرۆنا و دوای ڕەمەزانیش جارێکی تر وەکۆڵێ دڵ و دەروونی گوێگرەکانت و تامەزرۆیانی دەنگەکەت ڕۆشنەکەیتەوە بە ئومێدی ئەوەی وەکۆڵێ پەتای کرۆنا و ناخۆشیەکانیشی بەسەر وڵاتمانەوە نەمێنێ ئینشاڵڵا. سەربەرز بن ئینشاڵڵا. چیت وەکۆڵێ قۆناغی دووەمە لە هاتنەوەی دووەم تا شتەکانت چین بۆ من ئەم جارە شتی نوێت چی بۆ هێناوین تا بیدەین بە گوێ و دڵی دڵی بینەرەکانمانە. وەڵاهی کاک ڕیاز گیان ڕاستێکەی کەسێک ئەگەر بیەوێت بەرهەمی سوننەتی پێشکەش کا و بڵێتەوە ئەگەر بیەوێت لە بەرنامەیەکا بەشدار بێت لانی کەم دە ڕۆژ یاخود هەفتەیەک پێشەوە پێویستە هەموو ڕۆژێک تەمرین و پراوەی تایبەت بە خۆی هەبێت من بۆیەشە وتم مانگەکە دابڕاوم هەڵبەتە ئەگەر ئەمڕۆ کەم و کوڕیەک هەبێت هیوادارم بینەران و بیسەران بە گەورەی خۆیان لێمان بەخشن و ئینشەڵا ئەوەی کە لە توانادا بێت پێشکەشتان ئەکەین ان شاء اللە. زۆر سپاس دەکەم خۆشحاڵم ئێستا گوێبیستی یەکێ لە بەرهەمەکانت بین بزانم چییە و بە منیش لەوچە بینەرانیش هەر چاوەڕێی دەنگە زوڵاڵەکەی تۆ بین. عتابی یاری پری چهره عاشقانه بکش. عتابی یاری پری چهره عاشقانه بکش که یک کرشم تلافی صد جفا بکنه. آی. گەر بە تۆ افتادم نظر چهره به چهره رو به رو شعر دهم غم تو را نکته به نکته مو به مو نکته به نکته مو به مو. گەر بە تۆ ئەفتادم نەزەر چهره به چهره رو به رو شعر دهم غم تۆ را نوکتە به نوکتە مو به مو از پی دیدن رخت همچو صبا فتاده ام خانه به خانه در به در کوچه به کوچه کو به کو کوچه به کوچه کو به کو. می‌رود از فراق تو خون دل از دو دیده ام. دجله به دجله یم بیم. چشم به چشم جو به جو. چشم به چشم جو به جو. تو دوری از برم تو دوری از برم. دل در برم نیست خدا خدا. هوا ای دیگری هوا ای دیگری. هم در سرم هم در سرم نیست. به جان دل برم به جان دل برم که از هر دو عالم عزیز دلم تمنای دیگر تمنای دیگر. جز دل برم جز دل برم نیست. آرام جانم سر و روانم. من بی تو نمانم خدا دلم. بیا ای مهجبین بیا ای مهجبین. دردت به جان دردت به جانم. دردت به جان دردت به جانم. دەنگ و دەمت خۆش بێ یاخوا. زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ جەنابت. دەنگت دەرخۆش بێ کاک محەممەدیان. ئەدەبیاتی خۆمان پڕە لە شعری جوان، هەم وەکۆڵێ هەڵگری مۆسیقایەکی جوان، هەم ڕۆحیەتێکی بەرز. تا ئێستا بیر لەوە نەکردوتەوە کە شعری کلاسیکی خۆمان یا هاوچەرخ. ئاوازیان بۆ دابنیت و بە جۆرێ لە جۆرەکان تۆش ببیتە خاوەنی بەرهەمی هونەری و دەنگخۆشی؟ ئەمە بابەتی ئاوازدانەر ئاوازدانان تایبەتە بە ئاوازدانەر ئەگینا تەمەنی من تەنها جاری ئەوەنە تێنەپەڕیوە بتوانم ببم بە ئاوازدانەر. بۆ ئەمە پێویست دەکات سەفەری چەند وڵاتێ بکەی، کلتوری چەند وڵاتێک فێر بیت و کۆمەڵێک بابەت بابەتی هونەری هەیە بیخوێنیت، ئەو کاتە ئەتوانیت بۆ ئەو زمانەی کە خۆت هەتە بە سوودوەرگرتن لە کلتوری وڵاتانی تر و هونەری وڵاتانی تر ئاواز بۆ زمانی ڕەسەنی کوردی دابنیت. یاخوا دەنگت هەر خۆش بێ نمونە دەر زۆر بێ و سەرکەوتوو بی انشاءاللە. زۆر زۆر سپاس. تەمان بەرنمەکەم خاڵی نییە لە دەست و پەنجە ڕەنگینەکەی ژەنیاری خۆشەویست کاک هیوا ڕێبوار زۆر زۆر بەخێر بێ کاک هیوا گیان جەژنت پیرۆز بێ خۆشحاڵ بوون وە گەورە بووین بە ئامادەی و حزوری جەنابت لە بەرنمەکە تەمەن بەرنمەکە بە جەنابتەوە زۆر جوانتر و ڕەونەقدارتر بوو. زۆر سپاست دەکەم بۆ ئەو وشە جوانانە قوربانە بم جەژن لە هەموو لایەک پیرۆز بێت لە ئێوەی بەڕێز لە کاک هێمن لە کاک محەممەد لە هەموو کوردستانیانی ئازیز هەر لە خۆشیا بن زۆر سپاس دەکەم مەمنون بۆم دەرفەتە و خۆشحاڵم بە ئەوەی کە ئامادەم لەگەڵتانە. شعرەکانی مامۆستا هێمن من دەمێکانی تامەزرۆ و عاشقیانم هەم بە لە گۆرانی هونەرمەندانە هەم لە پەڕەی فەیسبوکەکەی خۆیان زۆریانی تامەزرۆی شعرەکانی بەڵام بە سەنتورەکەی تۆ زیاتر جوانتر بوون ینی گەشتنە پلەی باڵا ینی لە پلەیەکی بەرزتر پێم خۆشە لەو دەست و یان سەلیقە جوانەی کە تۆ ئەم شەو بە شعرەکانی مامۆسایە من ڕەونەقێکی تر جوانتری جوانیەکی ترت پێدان کەمێ باسی سەنتورمان بۆ بکە لە کەیەوە فێر بووی سەنتور یەکێکە لە ئالەتە سوننەتیە جوانە قەدیمەکان کە تا ئێستەش بۆ منە خەڵک زۆر تامەزرۆ و عاشقی سەنتورە. لەسەر لە شعرەکانی مامۆستا هێمنەوە هاتی هەر شتەکە خۆی وا هات خۆی لە ڕاستیا من هەرواش دەستم پێ کرد یعنی لە گوێگرتن لە شعرەوە حەزم بۆ مۆسیقا چوو چونکە عادەتی هەر لە دەمێکەوە و کاتێک کە شاعیرێک یان خوێنەرێکی شعر زۆر جار کەسەکە خۆی شاعیر نیە بەڵام شعرێک ئەخوێنێتەوە چەند کەسی بەتوانامان هەیە دەنگ خۆشمان هەیە لەو بوارێ کە خۆیان شعر خوێن و عادەتەن مۆسیقاشی لەگەڵە من ئەگەر باسی مێژوەکەی بکەم تقریبا پێ ساڵێکە لە بڵێن لە دنیای فێربوونی مۆسیقایم و هێشتاش هەر بەردەوام خەریکی فێربوونم پێم وایە فێربوون شتێکە کە تەواو نابێ بەڵام پەیوەندی نێوان شعر و مۆسیقا تەنها پێم وایە ئەو دیوەیە کە شعر هەستە وتراوەکەیە ئەو هەستە وتراوەیە کاتێک کە شاعیر ئەتوانی بینوسێ و مۆسیقا هەستە نەوتراوەکەیە لە هەندێک شوێنە ئەوەی کە بە وشە ناوترێ ئەوەی کە بە زمانی ئەتیادی ناوترێ بە نازمان تعبیر ئەگەر بتوانێت تعبیری لێ بکە هەڵبەتە مۆسیقاکەش ئەویشە بێ ژەنیارەکە بتوانە بێ بتوانێت تعبیری لێ بکە جا کاتی خۆی لە هەر لە پەڕی فەیسبوکەکەم و کاتە کەناڵم زۆر جم لە شعرە گرت احساسێکم بۆ هاوکە لە زمانی شعرەوە سپاس بۆ مۆسیقا و لە زمانی هەردووکی لە زمانی ڕۆحیشەوە سپاس بۆ هەردووکیان هەم بۆ شعر هەم بۆ مۆسیقا بەڕاستی پێکەوە ئەتوانن چێژێکی باش بەخشن دواجاریش هەردووکی لە خزمەتی ئەحساسی ئینسانە هەم لە ئەحساسەوە دەرەچێت هەم بۆ خزمەتی ئەحساسی ئینسانە هەست و نەستی ئینسان یاخوا سەرکەوتوو سەلامەت بی یا رب زۆر زۆر دووبارە بەخێر بی مامۆستا هێمن دێمەوە لای جەنابت عیرفان لە بەرهەمەکانی هێمنی مام نادرا چ ئامادەییەکی هەیە ئایا شعری بۆ عیرفان و تەسەوف و سۆفیگەری هەن؟ ئەو پاڵنەرە ڕوحیەی کە بەشێکی زۆری مرۆڤەکان حەزی پێەکەن یا کاری لەسەرەکەن تا چەند لە بەرهەمەکانی مامۆستا هێمنی مام نادرا ڕەنگی داوەتەوە یان بەون ئامادەی هەیە؟ لە ڕاستیا من ئەگەر بڵێم زۆربەی زۆری شعرەکانم عیرفانین و بۆ عەشقێکی عیرفانیم وتووە تەواوە بەڵام شعرەکانی من بە جۆرێک وتراوە ئەگەر عاشقێکی دنیاییش بیخوێنێتەوە ئەزانێتە بۆ عاشقەکەی ئەو وتراوە معشوقەکەی ئەو وتراوە متەسەوفێکیش سۆفیەکیش عارفێکیش کە خوێنێتەوە هەست بە ئەو عشقە ئیلاهیە ئەکا ئەو عشقە گەردوونی ئەکا و عشقە عیرفانی ئەکا و من بەو عیشقە عیرفانییە ئەژیم. وەختی خۆی مامۆستا برایم ئەحمەد بە ناوی خوازراوی سیاپۆشەوە شتێکی نووسیوە لە گۆڤارەکانی قەدیما بڵاوی کردوەوە دەڵێ شعر ئەوەیە کە هەموو وەرگرێ یا هەموو خوێنەرێ وێنەیەکی خۆی تیا بدۆزێتەوە کاتە تۆ. بە جۆرێ نەخشاندوتن بە جۆرێ نووسیوتن کە عاشقێکی حەقیقی یام عاشقێکی ئیلاهی لەگەڵ عاشقێکی مەجاسیا وێنەی خۆی تیا بدۆزێتەوە. من کاتی خۆی ئامادەکاریم بۆ دیدارێک لەگەڵ هونەرمەندی گەورە بەهجەت یەحیا ساز کرد دیدارێکی لەگەڵا بکەین بەس قەدەری خوا ڕێک نەکەوت یەکێ لە پرسیارەکان ئەوە بوو دەمویست بپرسم تەمان جەنابتان یەکێک لەوانی کە زۆرترین شعرە یان بەون ئەو شارانی کە ئەو دەکردونی بە گۆرانی شاری جەنابتن یەکێک لە گۆرانەکانی لەوەی کە دەڵێ لەو دیو سنووری تەریقەتەوە تۆ پەرستم ئەمە شعری جەنابتە؟ دەم ئەمەوێ من دەمویست بڵێم مامۆستا بەهجەت یەحیا تۆ مەبەستت چییە؟ بۆچی یانی خەڵکێک لەوە چێت تۆیان تا ئێستا ئەوەندە تەنانەت ئافرەتیشت لا گەورەیە لە گۆرانیەکان تا بەکارنانی بێم ویست ئەم پرسیارە لەو بکەم با ئەم پرسیارە لە جەنابت بکەم ئەم کەسە کێیە کە لەو دیو سنووری تەریقەتەوە هێمنی مام نادر شعری بۆ وتوە و دەیپەرستێ؟ ئەوە کەس نییە. بەڵێ. ئەوە هەموو وجودە. بەڵێ. ئەو خۆی هەموو وجودە. ڕاستە. زۆر باشە مامۆستایە من پاڵ دەپرسم ئەو بوارانی کە تۆ شعرت تیانووسیون. تەنها شیعری سۆفیگەری و عیرفانییە، شیعرێکی بۆ نمونە عەشقێکی دونیاییە، نەتەوەییە، جوانی سروشتە. بوارەکان چین کە تۆ شیعرت تیا نووسیون؟ لە ڕاستیا من شیعری تریشم نووسیوە، شیعری نەتەوەییشم نووسیوە لە لایەن کاک ئارا ئەحمەد کراوە بە سروود، بۆ هەڵەبجەم نووسیوە، بۆ شەهیدانی هەڵەبجە، بۆ گەرێلا و شەڕڤانانی ڕۆژئاوام نووسیوە و لەلایەن کیژان ئیبراهیم هونەرمەند کیژان ئیبراهیم لەگەڵ کاک ئارا بە دووقۆڵی وتویانە شعری تری دنیاییشم نووسیوە لە ڕاستیا چونکە لە کۆتاییە ئینسان هەرچەند بیەوێت باڵەکانی بەرەو ئاسمان بفڕێ بەڵام لە کۆتاییا هەر لەسەر زەویە. جوانە. جیاوازی شعرێک کە داوات لێ بکرێ لەگەڵ شعرێک کە ئیلهامێکی لە ناکاوت بۆ دێ ئەم دوو شعرە چ جیاوازێکیان هەیە؟ ئایا تۆ ئەو شعرانەش دەیە کە کەسێک بۆ کوڕە تاقانەکە یا بۆ کوڕە شەهیدەکە یان بۆ خۆشەویستێکی داوای لێ کردبێتی تۆ شعرت بۆ نووسیبێ؟ لە ڕاستیا تەجروبەیەکی ترمان هەیە، ئەزموونێکی ترمان هەیە، بۆ نمونە جارێکیان کاک ئارا و کاک توانا ئاوازێکیان هەبوو وتیان حەز دەکەین لەسەر ئەم ئاوازە شارێکمان بۆ دابنی و من لەسەر ئەو ئاوازە شارێکم بۆ وتن یعنی تەجروبەی وایشم هەیە لەسەر ئاوازێک شارێکم دانابێ یانی نەک بە تەنیا شعرەکە خۆی هاتبێتە چوش ینی چووە ئاستی شعرە باڵاکانی تریشتەوە ئەوەی کە بۆ نەخ لەوەچێ خۆت ئیلهامێکی خۆتی تیان نەبوو ناچار بووبی بۆم ئاوازەی ئەوان شعرێ دابن. لە ڕاستیا خۆی لە کۆتایا وەکو وتمان هەم بەهرەیە هەم زمان و توانایشە ئەگەر تۆ تواناکانت بخەیتە گەڕ ئەتوانی ئەگەر دوایە لە کۆتاییشا گوێگر یا خوێنەر بڕیارە ئایا لە ئاستی ئەوانی ترە یا لە ئاستی ئەوانی تر نییە. بەڵێ هێمنی مام نادر لەگەڵ ئەوەی کە شاعیرێکی جوان نووسە شاعیرێکی بە بەرهەمە بۆچی کەمترین دەرکەوتەی هەیە هەم لە میدیاکانە هەم ئەوەی کە لە کۆڕ و لە کۆڕ و کۆبوونەوە جەماوەریەکانە وەکو ئەوەی کە کۆڕێکی شعر خوێندنەوە بێ کەمترین دەرکەوتنی هەیە. لە ڕاستیا من هەر خۆم بە تەبعی خۆم وام هەر بە سروشتی خۆم وام کە زۆر حەزم بە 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 تێکڵاوی نییە زۆر حەزم لەو کۆڕ و دانە ئامادەیم نییە چوزانم ئیتر بۆ خۆی زۆر جاریش سەرقاڵی کارکردن و ئیشکردن و تر هەر تەبعی خۆشم وایە حەزەکەم کەمتر ئامادەگیم هەبێت لەو شوێنانە زۆر باشە مامۆستای من گیان پێم خۆشە گوێبیستی یەکێکی تر لە بەرهەمەکانی بەڕێزت بین بەسەر چاو. چاوت گەش بێ ئەخۆ. خودی من. من هەم گومانی موسام، هەم یەقینی مەنسوورم. وەک مەسیح بمدەن لە دار، لەسەر ئەم عەشقەم سوورم. بە شوێن ئەم عەشقەی تۆدا، وێڵ بم وەکوو ئیبراهام. لەو دەمەی بە تۆ گەشتم، لە گشت کۆت و بەند ڕەهام. هەم ترساوی دۆزەخ بووم، هەم خڵەتاوی بەهەشت. ترس و تینوێتیم شکا، کە تۆ بۆم بووی بە بای وەشت. لە بادەی خەیام زیاتر بادەی ئەوینم خەستە. کاتێ بە تۆ پەیوەستم، بە کەس نابم وابەستە. وەرە ئەی شەمسی عەشقم. وەرە ئەی شەمسی عەشقم تا بۆت ببمە مەولانا. لە پێناو عەشقی تۆدا هەموو شتم وەلانا. تۆ دۆزەخ هەم بەهەشتی، هەم کەناری هەم کەشتی. هەم ئاوازی هەم سازی، حەقیقەت هەم مەجازی. هەم نێچیری هەم بازی، هەم نەیاری هەم ڕازی. ئەوا دڵ کەوتە سەما، وا زمان کەوتە حەی حەی، ئاوازی زاری وجود، هەر تۆ هەیت و هەر تۆ هەی. تۆ هەم پڕی هەم خاڵی، هەم شیرینی هەم تاڵی. هەم بێدەنگی هەم سەدای، هەم دەوڵەمەند هەم گەدای. هەم گریانی هەم خەندەی، هەم سەروەری هەم بەندەی. ئەوا دڵ کەوتە سەما، وا زمان کەوتە حەی حەی. ئاوازی زاری وجود، هەر تۆ هەیت و هەر تۆ هەی. تۆ هەم تاکی، تۆ هەم کۆی، هەم پەیوەست هەم سەربەخۆی. تۆ هەم ڕۆژی هەم شەوی، هەم بڵندی هەم نەوی، هەم تاریکی هەم ڕۆشنی، هەم تاریک هەم ڕۆشنی، هەم ئامادەی هەم ونی. ئەوا دڵ کەوتە سەما، وا زمان کەوتە حەی حەی، ئاوازی زاری وجود، هەر تۆ هەیت و هەر تۆ هەی. یاخوا دەنگ و دەمتان هەر خۆش بێت دەستان خۆش بێت زۆر زۆر سپاس زۆر جوان و مامۆستای شێرکۆ بێکەس لە یاداشتەکانی ئاڵێ زۆر جار ڕخنەوەم لێ ئەگیرا کە زۆر دەڵیش زۆر شعر زۆر دەنووسی مەبەستمەوەی بزانم هێمنی مام نادر چەند دەنووسێ؟ وا دیارە جەنابت ئاماژەت پێ کرد تەنها دوو دیوانی خنجیلانە دەیە. مەبەستم ئەوەیە تۆ چ شتێک دەتهێنێتە نووسین ئەو دەڵێ زۆر جار بینینی گوڵێک یا بۆمنە گریان و فرمێسکی دایکێکی شەهیدێک دەیهێنامە شعر نووسین تۆ چ شتێک دەتهێنێتە شعر نووسین و چەند ئەنووسی؟ لە ڕاستیا من زۆر نانووسم زۆر نانووسم و ئەوەیشی کەم هێنێتە نووسین خۆشم نازانم چییە کاتێک ئەزانم سۆزێک لە ناخما لە ڕۆحما گیانما یەت و ئیتر ناچارم بینوسم زۆر جار لە چاوپێکەوتنێکا وەختی خۆی کاک یاسین چاوپێکەوتنی کردم لە گۆڤاری ببورە ناوی گۆڤارەکەیانم لەبیر نەماوە وتی تۆ گەر شعر نەنووسی چیەکەی وتم من ئەگەر شعر نەنووسم ئەگریم یانی زۆر جار ئەو سۆزە وام لێکات جاری وا بووە بە فرمێسکێک من سوکنایی بە ناخ و بە دڵما هاتووە و ئیتر ئارام بوومەتەوە ئەگەر زۆر جار ئەو سۆزە کە هەست بە غەریبی خۆمەکەم لە وجودا هەست هەست بە تەنیایی خۆمەکەم هەست بە دابڕانێکەکەم زۆر جار وام لێت ینی چۆن مناڵێک بۆ کۆرپەی دایکی بۆ باوەشی دایکی پەرۆشەوە ئەگری من. ئاوا ئەکەومە حاڵەتێکی جەزبەی سەیرەوە بۆ گەڕانەوە بۆ بۆ ئەسڵ بۆ وجود بۆ بۆ هەموو. بۆچی هەمیشە شاعیرانی ئێمە کە لاپەڕەی دیوانەکانیان هەڵەدەیتەوە جا مام هێمنی موکریانی ئەڵێ چوون بۆ لقی هەولێر یەکێتی نووسەرانی کورد یەکێ ناوی بێکەسە یەکێ ناوی پەرۆشە یەکێ ناوی نازانم ناکام ئەڵێ وتم بەڕاز ئەمە یەکێتی نووسەرانە یان نەخۆشخانەی دەروونی یان ئەڵێ ناوەکانیان نازناوەکانیان مەبەستمەوەی بۆچی هەمیشە کە دیوانی شاعیرانی ئێمە هەڵەدەیتەوە بۆنی خەم و دابڕان و بێتاقەتی و گریانی لێدێ ینی لاپەڕەی ژینم هەڵدەیتەوە تێدانە باسی هەن فرمێسک و هەناسە و شین و ئەم هەیە من شتە شەرێکی وای هەیە. مەبەستمەوەیە جەنابت ئاماژت پێکەی ئەگەر نەنووسم ئەگریم. بۆچی شاعیرانی ئێمە گریان و فرمێسک و هەناسە ساردی و شیوەن و خەم بەشێکی زۆری دیوانەکانی داگیر کردووە؟ لەبەرئەوەی لە کۆتاییا شاعیریش بەشێکە لەم میللەتەوە، گەر سەیری مێژووی ئەم میللەتەی ئێمە بکەی بە درێژایی مێژوو لە ژێر ستەم و زۆرداریا بووە و تووشی ڕاوەدوونان و ماڵوێرانی و لێدان و کوشتن و بڕین بۆتەوە. یانی سەیری کەی بە درێژایی مێژوو هەر لە دەورێتی عوسمانیەکان و سەفەویەکانەوە هاتوون مەسەلەن زۆربەی شەڕەکانی خۆیانیان هێناوەتە وڵات و خاکی ئێمە لەسەر خاکی ئێمە کێشە و ململانەکانی خۆیانیان یەکلایی کردووەتەوە لە کۆتاییا ئێمە بووین بە بەشێ لەم بە قوربانی لەم شەڕ و ململانیانە. ئێمە بە درێژای مێژوو ستەممان لێکراوە ستەمێکی زۆر ناهەقیانە یانی ئێمە تا سەیری مێژوو بکە نەچوین خاکی کەسمان داگیر نەکردووە لەسەر خاکی خۆمان داوای مافی خۆمانمان کردووە بەڵام ئەومان پێ ڕەوا نەبینراوە هەچ کاتێ ئەم میلەتە داوای ئەوەی کردبێ کە لەسەر قاچەکانی خۆی بوەستێەوە خاوەنی خاک و نەتەوە و نیشتیمانی خۆی بێ و خاوەتی سنوور و دەسەڵاتی خۆی بێ زۆر دڕندانە سەرکوت کراوەوە مؤامرەی نێودەوڵەتی و ناوچەیی بۆ ڕێکخراوە و خاکی بۆمباران کراوە و خاکی سووتێنراوە و تووشی ڕەشەکوژی بووەتەوە لە کۆتاییە ئەو ئەو هەستەیە کە شاعیر ئەینووسێتەوە ئەو ستەم و زۆرەی کە لە میلەتەکەی کراوە ئەو ناڕەحەتی و نەهامەتیانەی کە بەسەر گەلەکەیا هاتووە. ڕاستە زۆر باش مامۆستا گیان دێمەوە لای جەنابت دەچمە لای کاک محەممەد کاک محەممەد کە بۆ ئەم بەرنمەیە پێم وتی داوای بەلانی کەمە نزیکە هەفتەیەک ئەوەت داوای ئەوەت کرد کە کاتت بدەمێت تا تەمرین و پرۆڤەیەکی باشی بۆ بکەیت لە کوێ یان چۆن چۆنی پرۆڤە بۆ بەرهەمەکانت دەکەی ئەگە باسێکی ئەومان بۆ بکەین بەرنامەی ئەمەی کە ئەم بەرهەمانەی کە بۆ ئەم بەرنامەیە ئامادە کردوون چۆن خۆت بۆ ئامادەکردن و چۆن پرۆڤە و تەمرینت بۆ کردن؟ بەڵێ لە ڕاستیا پرۆڤە وەکو وڵاتی خۆمان تۆزێک هەرۆک جەنابی مامۆستا باسی کرد تۆزێک فەقیرین تێیدا دەستکورتین وەکو زۆرێک لە وڵاتانی پێشکەوتوی جیهان نین کە چەنەها توانین بڵێن سەنتەری تایبەت هەیە بە ڕاهێنان و بە پرۆڤە من هەر خۆم لە ماڵەوە تەنها بە وتنەوەی شعرەکان پرۆڤە ئەگەر بکەم ئاوا پرۆڤاکەم و ئەگەر نا لە لە وڵاتانی کەوا زۆر هونەر دۆستیان تێدایە شوێنی تایبەت هەیە و قانون و دەستور و یاسای تایبەت بە پرۆڤەکردن هەیە بەڵام من هەر تەنها خۆم خەریکە بم ئەگەر مەجال و دەرفەت بۆ بڕەخسێت. لە ماڵەوە لەوە چە هیچ پێداویستیەکی هونەریش لە بەردەستان نەبێ؟ نەخێر. ستۆدیۆیەک، دەنگ بڕێ، چوزانم مایکێ، ئالەتە مۆسیقیەکان؟ نەخێر نەوەڵا هیچ شتێک هیچ شتێک. بەداخەوە. کاک محەممەد بە گوێبیستی بەرهەمی دووەمت بین تەمان لە ناوبڕەکە لەگەڵ مامۆستا ئێمنا باسی ئەوەم کرد کە مەولەوی لە هەموو زۆربەی زۆری شارەکانیا حەسرەتی ئەوە کێشە کە ئاخ خۆزگە دەنگخۆشێک هەبوایە ئەم گۆرانیانی ئەم شارانەی مەولەوی بە سۆزێکی خۆش بە دەنگێکی پڕ لە حەزینی بۆ مەولەوی بڵێتەوە جاوە مامۆستا هێمن شعری هەیە و جەنابی شتەمشە و بەڵکو ئەم ئاواتەی ڕۆحی مەولەوی بێنی نەدی و بە دەنگە خۆشەکەی خۆت وەکۆڵێ بەرنمەکەمان ئەم شەوەمان بۆ بڕازێنەرەوە. إن شاء الله جەنابی مامۆستا مەولەوی یەکێکە لەو شاعیرانەی کە موعجبیم لەناو شاعیرانی کوردا وەکو شاعیرانی فۆلکلۆر ئەگەر نا لەناو شاعیرانی سەردەمیانەشدا کۆمەڵێکی باش هەن کە شعری زۆر جوانیان هەیە بەڵام مامۆستا مەولەوی و نالی و پیرەمێرد لەناو شاعیرانی فۆلکلۆرا من حەزم بە شعرەکانیان هەیە و زۆر سەرنجی من ڕاکێشن لەناو شاعیرانی فۆلکلۆری فارسیشا. شەمسی تەبرێزی و مەولانا جەلالەدینی ڕۆمی و حافزی شیرازی هەروەها سەعدی. زۆر هەستەکەم سەعدی شیرازی لەگەڵ مەحوی شاعیری خۆمانە زۆر هاوتای یەک بن. ئەو هونەرمەندەشی کە زۆر ئەم بابەتانەی زیندوو کردۆتەوە و کردوێتی بە گۆرانی و یاخود کردوێتی بە نەشید بەڕێز محەممەد ڕەزای شەجەریان ئوستاد شەجەریان بوو بۆیە من زۆر کات حەزەکەم کە بەرهەمەکانی لە ناوەکەشیان مامۆستا هێمن ناوەکەشیان هاوبەشە محەممەد شێخ ڕەزا و محەممەد ڕەزا شەجەریان ینی شێخەکە و شەجەریانەکەش لە شینەکەیان هەر ماشەڵا هاوبەشن ئینشاڵا تۆش نمونەیەکی گەش و جوان و درەوشاوەی داهاتوی وڵاتەکەمانە بی ان شاء اللە. جا داواکارم لە خوای پەروەردگار کە بەڕاستی جەنابی ئوستاد ئیستا نەخۆشە نەخۆشیەکی قورسیشی هەیە خوای پەروەردگار شیفای بەخێری بۆ بنێرێ جارێکی تر بتوانێت بگەڕێتەوە ناو دنیای هونەر چونکە بەڕاستی بە نەبوونی ئەو لە ناو دنیای هونەردا کەلێنێکی گەورە دروست دەکات ئینشەڵا ئێستاش دەچینە لای شاکارێکی تر کە یەکێکە لە شعرەکانی شعری شاعیرێکی فارسە دیسان. بەڵێ فەرموو. بهار دل کش رسید و دل به جان باشد از آن که دل بردمی به فکر ما نباشد. در این بهار ای صنم بیا و آشتی کن که جنگ و کین با من حزین روا نباشد. اگر که با این دل حزین تو عهد و بستی حبیب منو جان حبیب من چرا نشستی؟ چرا دلم را عزیز من از کینه خستی؟ صبح دم بلبل بر درخت گل خدا به خنده می گفت. نازنینان را مه جبینم را خدا وفا نباشد. اگر که با این دل حزین تو عهد و بستی حبیب منو با رقیب من چرا نشستی؟ چرا دلم را عزیز من از کینه خستی؟ بیا در برم از وفا یک شب ای مه نخشب تازه کن عهدی خدا که برشکستی. اگر که با این دل حزین تو عهد و بستی حبیب من و با رقیب من چرا نشستی؟ چرا دلم را عزیز من نسکین خستی؟ بیا در برم از وفا یک شب ای مه نخشب تازه کن عهدی جنم که برشکستی. دەنگت هەر خۆش بێ. نەخۆشیا بن ئینشاڵڵا. یاخوا سەرکەوتوو بی ئینشاڵڵا. ئەمە دوو فارسیمان بەڕێ کرد وەکۆ ئەم جارە سەرەی کوردیەکانە. ئینشاڵڵا. لە کوردەکانە باست لە محەممەد ڕەزا شەجەریان کردەوە لە فارسەکانە لە کوردەکانە گۆرانی کەی ترت وتوەتەوە؟ لە کوردەکانە گۆرانی مامۆسا باجەل یەحیا وتۆتەوە، مامۆسا مەزهەری خالقی. وەکو پێشتریش وابزانم باسم کردووە لە بەرنامەکەی جەنابتا کۆمەڵێک لەو هونەرمەندانەی کە توانم بڵێم زیاتر بەلانی بابەتی ئاینیە ڕۆشتون حەزم بە وتنەوەی ئەوانش هەبوو یا هەستەکەم جەنابەت حەزت زۆر لە مەقامە بەتای مەقامی ئەوەی شەجەریان دەیڵیتەوە لە کوردەکانە چ کەسێکمان هەیە مەقامەکانی ئەوەندە جوان بن کە پێویست بکات تۆ جارێکی تر من وەکو خۆم وابزانم ساڵی ڕابردووش پێشنیاری ئەوم کرد کە سید علی ئەسغەری کوردستانی بەڕاستی وەکو پەروینی مشیر وەزیری ئەڵێ ئەویش بەشێ لە دەنگ خۆشیەکەی ئالی داودی پێدراوە دەنگ و سەدایەکی زۆر خۆشیە مامۆستا مەبەستمەوەیە دووبارەکردنەوەی ئەم دەنگەی کە سە ساڵی بەسەرا تێپەڕ بووە جارێکی تر ئەگونجێ کاریگەریان بۆ منە ئەشق و ئەوینێکی زۆرتری تیاێ بۆ کۆمەڵگەی خۆمان. مامۆستا سەید عەلی ئەسغەری کوردستانی بەڕاستی ئێمە هەر بە بنەماڵە عاشقی دەنگین جا بەڕاستی ماوەیەک لەمەو پێش لەلایەن یەکێک لە کوڕەزاکانیەوە کە مامۆستا ڕەزای سەڵاواتیە کوڕەزای مامۆستا سەید عەلی ئەسغەری کوردستانی لە ڕێگەی شاعیرێکی ناوداری کوردستانی خۆمان مامۆستا عەبدولڕەحمان بێلافەوە پەیوەندی پێوە کردم سوپاسێکم کە دەستخۆشیی زۆری لێکردم و هانی زۆر دام الحمدلله کەوا لە دەنگ و سەداکەی من گەورەی نواند و ڕازیبوونی خۆی پیشاندا و زۆر کەسی تریش هەن لە هونەرمەندان کە پەیوەندیان پێوە کردوم و سپاس و دەستخۆشیان کردووە لەوانەیە ئێستا من بە تەواتی ناوی هەمویانم لەسەر خەیاڵ نەبێت. یاخوا سەرکەوتوی کاک محەممەد گیان مامۆستای من سەرەتا باسمان لەوە کرد کە عیرفان و تەسەوف پێگەیەکی زۆریان لە شعرەکانی جەنابتایە جەنابتان وەکو شاعیرێک تا چەند گرنگی یان بەونە لە سێ کوچکەی دەق و دەنگ و ئاواز ئەڕوانن و گرنگی پێدەن. لە ڕاستیا کاڵین گۆرانی هەرسێکیانە چونکە گۆرانی سەرکەوتوو ئەوەیە کە وتەیەکی باش بێت و ئاوازێکی پرسۆز بێ و بە دەنگێکی پرسۆزیش بوترێ ناکرێ ئێمە گۆرانی لە وشەدا بڕین ناکرێ ئەگەر وشەکەش هەبێت و وتنەکەش ئاوازێکی خۆش نەبێت کەمتر ئەگا بە گوێگر بۆیە ئەم سێیانە بە هەرسیکیان ئەوترێ گۆرانی و ئەتوانێ بە هەرسیکیانەوە هونەرێکی جوان و تەواو پێشکەش کرێن ئەگەر هەرسێکیان ئاوازێکی باش بە وشەی باش شعرێکی باش و بە دەنگێکی پرسۆزیش بوترێ بێگومان ئەو کاتە سەرکەوتنێکی باشتر بەدەستێنێ و زیاتر ئەچێتە ناو دڵەکانەوە. تا چەند پێویستە شاعیر گرنگی بە مۆسیقای شعری بدا یا جەنابت تا چەند لە شعرەکانتا مۆسیقای شعری بوونی هەیە و پەیڕەویت لێ کردووە؟ لە ڕاستیا بەڕێزت باش دەزانی کە شعرێک جۆرێک لە شعری ئێمە ئازادمان هەیە شعری حوڕ کە زۆر گرنگ نادا گرنگی نادا بە هارمۆنیەتی ناو شعر زیاتر کە ئیش لەسەر زمان و لەسەر وشە و لەسەر وێنە ئەکا بەڵێ بەڵام من بۆ خۆم زۆر ئیش لەسەر مۆسیقای شعری یەکەم و حەزەکەم زۆربەی شارەکانی منیش چەند شارێکم نەبێ کە شاری ئازادیشم هەیە هارمۆنی و کێش و سەروایەکانیان تەواون بۆ ئەوەی کەوا خۆتەزانی سوکترە لەسەر گوێگر وە زۆرتر ئەچێتە وەری گرێ ینی گوێگر یا با بڵین خوێنەر ئەگەر بێت و کێش و سەروای هەبێ خۆشتر لە لای ئەو وەرەگیرێت بۆیە زۆربەی شعرەکانی من بەڕاستی ئیشم لەسەر مۆسیقای شعری کردووە اینجا ئیشم لەسەر کێش و سەرواش کردووە. زۆر باشە پێم خۆشە گوێبیستی بەرهەمێکی ترت بین مامۆستا ئەمنی بەسەر چاو مادەم باشی باسی شعری لەو دوو سنووری تەریقەتەوە کرد حەزەکەم ئەوەتان زۆر خۆشحاڵم یەکێکە لە شعرە زۆر زۆر جوانەکان کە مامۆستا بەهجەت یەحیاش وتێتەوە ئەوەندەی تر جوانتری کردووە و هەردووکتان هەمیشە لەش ساغ و تەمەن درێژ و تەندروست بن ئینشاءاللە. زۆر سپاس دەکەم زۆر سپاس دەکەم. فەنا بوو. لەو دیو سنووری تەریقەتەوە تۆ دەپەرستم شەیدایی وایە. بێباکم لەوەی خوێنم حەڵاڵ کەن کوا عاشقی ڕاست گوێی لە دنیایە. منیش مەنسوورم ئەم ڕێگەیە ئەگرم ڕێگای بەرەو تۆ بۆ من بڕوایە. جاڕی فیدابوون ئەمجار من ئەیدەم. چونکە مەعبودم لە هەناومایە. بانگی عەشق ئەدەم تا دوا هەناسەم چون عەشق پاکە و پیرۆزی تیایە فەنا بووم لە ناو دنیای ئەوینە کەچی پێم وایە هەر سەرەتایە من لە پەروانە فێری ئەوین بووم من لە پەروانە فێری ئەوین بووم هەتاکو سووتان بووم لە چرایە. چۆن سوجدە نەبەم چۆن سوجدە بەرم بۆ عەشقێکی تر کە باڵای عەشقی تۆ لە هەورایە چۆن سوجدە بەرم بۆ عەشقێکی تر کە باڵای عەشقی تۆ لە هەورایە. یاخوا دەستان خۆش بێ زۆر زۆر جوان بوو هەمیشە لە جوانی و لە لوتکە بدبین مامۆستا گیان سەرکەوتوو بین انشاءالله بە وەکوڵێ بچینەوە لای کاک محەممەد کاک محەممەد ئەم جارە چیت بۆ ئامادەکوین وا دیارە هاوکارانم بەداخەوە ئاماژە بەوە کەن تکە کاتمان وردەوردە بەرەو فەنابوون و بەرەو تەوابوون ئەچێ هەر پێم خۆشە باسێکی بکەیت و بەرهەمەکەتمان پێشکەش کەی. بەسەر چاو انشاءاللە. ئەم جارە شعرێکی جەنابی شێخ عەبدولقادری گەیلانییە. بەرهەمەکە بەرهەمێکی کوردییە کە ئاوازەکەی مامۆستا بەرزان ئەیوب دایناوە. پێم وابێ کاک مەحموود کەرکووکیش پێشتر هەر وتوێتیەوە. زۆر باشە. بەس پێش ئەوەی بچینە لای بەرهەمەکە گەر کات هەبێ حەزم کرد ئەوە بڵێم کە هونەر بەشێکە لە جوانکاری ژیان. جوانکاریش یاخود با بڵێین هونەر ئەو کاتە ئەتوانێ وجودی خۆی بە تەواوەتی بسەلمێنێ وەکو پێویست وجودی خۆی بسەلمێنێ کە تەواوی پێداویستەکانی ژیان جێبەجێ کراوێ. بەداخەوە وڵاتی ئێمە وڵاتێکە بەردەوام لە ناو کێشمەکێشم و جەنگ و قەیرانا بووە. داواکاری لەخوا کە تەواوی کێشە و مەشاکیلەکان چارەسەر بێت بۆی هونەریش بتوانێت وەکو پێویست دەرخستنی خۆی هەبێت. ئێستا دەچینە لای بەرهەمەکەی ان شاء اللە. ئەگەرچی نیمە ئەو چاوەی ببینێ ڕووی جەماڵی تۆ نائومێد نیم کە ڕۆی عومرم هەمووی هەر بە خەیاڵی تۆ ئەگەرچی نیمە ئەو چاوەی ببینێ ڕووی جەماڵی تۆ نائومێد نیم کە ڕۆی عومرم هەمووی هەر بە خەیاڵی تۆ چۆن بۆنی عیشقی تۆی لێ دێ لە ناو گۆشت و ئێسقانی من با بسووتێن لە ناو ئاگر بە عیشقی ڕووی جەماڵی تۆ چۆن بۆنی عیشقی تۆی لێ دێ لە ناو گۆشت و ئێسقانی من با بسووتێن لە ناو ئاگر بە عیشقی ڕووی جەماڵی تۆ بەهەشت بدە بە چاکان و منی بەدکار بە دۆزاخ با چەند خۆشحالە ناو کڵپەیدا بکەین هیوای ویساڵی تۆ بەهەشت بدە بە چاکان و منی بەدکار بە دۆزاخ با چەند خۆشحالە ناو کڵپەیدا بکەین هیوای ویساڵی تۆ. ئەگەر چینیمە ئەو چاوەی ببینێ ڕووی جەماڵی تۆ. نائومێد نیم کە ڕووی عومرم هەمووی هەر بە خەیاڵی تۆ. بە مالیک ئاڵێم ئەی مالیک کە بەو جۆرە دەڵێم ئەڵڵا. بە ئەڵڵای من سوتا دۆزەخ بە ئاه و غەم خەیاڵی تۆ. بە مالیک ئاڵێم ئەی مالیک کە بەو جۆرە دەڵێم ئەڵڵا. بە ئەڵڵای من سوتا دۆزەخ بە ئاه و غەم خەیاڵی تۆ. مەگەر هەر خۆت نیقاب لادەی لە پێشی چاوی موشتاقان وەگەر ناکەی بینایی من دەبینێ جوان کەماڵی تۆ. مەگەر هەر خۆت نیقاب لادەی لە پێشی چاوی موشتاقان. وەگەر ناکەی بینایی من دەبینێ جوان کەماڵی تۆ. ئەگەر چینیمە ئەو چاوەی ببینێ ڕووی جەماڵی تۆ. نائومێد نیم کە ڕووی عومرم هەمووی هەر بە خەیاڵی تۆ. لە دۆزاخ گەر لە من بپرسی. لە دۆزاخ گەر لە من بپرسی کە موحی چۆنی لە ئاگر بە بەو جۆرە دەبم مەست و بە بەو جۆرە دەبم مەست و دێمە سەما لە سوئالی تۆ. ئەی خودایە لە گێژاوی نەفسی عاسی دەرم بێنە. یاخوا دەنگ و دەمت دەر خۆش بێ سەرکەوتوو بی هاوکارانم ئاماژە بەوەکەن هیچ کاتمان نەماوە کاک هیوا و کاک محەممەد و جەنای مامۆستای من کۆتا قسەی خۆتانمان بۆ بکەن پاشتریش وەکوڵێ کۆتایی یا ختامی بەرنمەکە بە شارێک یا بەرهەمێکی تری مامۆستا هێمن دێنم کاک هیواگیان دووبارە زۆر زۆر دەستخۆشیت لێ یەکەم بەرنامەکەت ڕازاندەوە خۆشحاڵ بووین چاو حەزەکەم ئاماژە بە یەک شتی بچووک بکەم نەک هەر بۆ گفتوگۆکەی خۆمان بۆ هەموو بینەرانیش کە سەرەڕای ئەوەی بەداخەوە ئێمە لە بینی چوار کللتورە کە هەمیشە لێمان دراوە کە هەمیشە لێمان دزراوە هەمیشە لێمان دەرهێنراوە زەربەمان خواردووە بەشی ئەوەی کە ڕەنگە بەرهەمەکانی خۆمان زۆر دیار نەبێ هەنی بەڵام بەڵام ناکرێ بەو جۆرە بە ڕەشبینیش سیرکەین کە ئێمە هیچمان ئێمە ئاوازدانەری زۆر زۆر بەتوانامان هەیە هەر زۆر بە سادەی ناوبەرم مامۆستا عەبدوڵا جەمال سەگرمە کەسێکی زۆر زۆر بەتوانایەک لە ینی من ئەسڵەن نازانم وەسفی بکەم باش یان بۆ منە مامۆستا مەزهەری خالقی کە سەرپەرشتیاری ئینستیتوتی کەلەپوری کوردیە کە من نازانم چەند ئاوازی کوردیان کۆ کردوێتەوە لە هەر چوار پارچەی کوردستان یعنی بەڕاستی بەم هەموو زۆڵمە کە لێمانەکرێ و بەم هەموو قۆرغەکە بە دەورمانەوە کراوە کوردستانیش هونەرمەندەکانی توانایەکی زۆر زۆریان هەبووە لە پاراستنی ئاوازی کوردی بەڵام بەداخەوە ئێمە کەمتر ڕەنگە بگەڕین اینجا بۆ بابەتی دەرس خوێندن لە بواری دەنگسازیەوە مامۆسای زۆر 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 بەتوانامان هەیە کە یارمەتی فێرخوازان و هونەرمەندانێن کە دەنگ بخوێنن شێوازی بەکارهێنانی دەنگ بەکارهێنانی دەنگیان فێر ببن و بە شێوازی بە شێوازێکی ئەکادیمی و زۆر زۆر علمی ئەوەی کە لە دەرەوە ئەخوێنرێ یعنی ئەوەش لە دەرەوە خوێنرێ ئێستا لێرە بە زمانی کوردی و بە مامۆستای کورد و ئەتوانرێ بخوێنەوە کەسی زۆر زۆر بەتوانا لەو بوارە ئیشەکەن. من زۆر زۆر سوپاس خۆشحاڵ بووم بەم دەرفەتە و منیش سوپاسی هەروەها ئێوەشەکەم. چاوەکانت ماچەکەم یاخوا نمونە دە زۆر بێ و سوپاس ئەزیزی بۆ ئەو من. پەیڤە جوانانەشت بەس قوربانت. بەداخەوە کاتی بەرنامەکەم هەر ئەوەندە بوو ئیتر نەمانتوانی زۆر لە خزمەتتانا بم قوربانت. وەکو ئەڵێ خزمەت مامۆستا لە منە. تازە گەرم بوو بووین و ساردیان کردینەوە کاک محەمەد گیان کۆتا قسەی جەنابت. بەڕاستی پێم وایە هەمیشە هونەرمەند وا جوانە هیچ کاتێک لە دڵ و دەروونی خۆیا تەعەسوب و دەمارگیری کۆ نەکاتەوە. هەمیشە هەوڵی ئەوە بات کێ شتی جوانی پێ بێت لێی وەرگرێ. ئێستا من حەزەکەم نەک فارس بەڵکو ئەگەر ڕووسی شتێکی جوانی پێ بێ وەریگرم، هندیەکی شتی جوانی پێ بێ وەریگرم، ئەمریکیەکیش بە هەمان شێوە شتی جوانی پێ بێت. ئەو کاتە کە من ئەوانەم لێ وەرگرتن وەکو کوردێک ئەناسرێم. ئیتر با من تەقلیدی ئەوانیش بێ کە وەکو کوردێک ناسرێم، ئەو کاتە خەڵک ئەڵێ ئەوەتا لەناو کوردیشا خەڵکێک هەیە توانای باشی تێدایە. کە توانای ئەو بەرهەمە عالەمییانە نەک ئەو بەرهەمە نەتەوەییانە، ئەو بەرهەمە عالەمییانە بتوانێ بە شێوازێکی باش و تەواو بیڵێتەوە. دووبارە و سێبارە سوپاسم هەیە بۆ جەنابت و سەرجەم کارمەندانی کەناڵەکەتان بۆ ئەو ئەرک و ماندووبوونەی کێشاوتانە. هیوادارم ئیشەڵا هەڵبەتە زۆریش خۆشحاڵ بووم کە ئەمڕۆ بە خزمەت جەنابی مامۆستا هێمن گەشتم. پێشتریش چەند جارێک هەستەکەم کە شعری جەنابتم خوێندبێتەوە. دەستخۆشیم زۆر هەیە بۆت، سوپاست دەکەم کە خۆشحاڵ بووم ئەمڕۆ بە خزمەتت گەیشتم. دووبارە و سێبارە سوپاستانەکەم. هەر شاد و سەربەرز و زۆر زۆر سەرفراز سپاس بن. کاک محەممەد گیان، جەنابیش سەرکەوتووی. مامۆستا هێمن کۆتا قسەت زۆر بە کورتی و پاشتریش دەچینە لای بەرهەمێکت، بەس من وەکۆ لە ماڵاوایی لە بینەرەکان مەکەم و کۆتایی بەرنامەکە بە شعرەکەی جەنابت دەێنین. زۆر سپاس کاک ریاز گیان، تەبعەن ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووم کە لە بەرنامەکەی بەڕێزت بەشداریم کرد، هیوادارم میوانێکی ڕۆحسوک بووبین لە لای بینەر. ئەمەوێت لێرەیشا ئیشارەت بۆ بەم ببوورە من باسی کاک یاسینم کرد یاسین ئیبراهیم ئەو کاتە لە گۆڤاری لڤین بوو ئێستا ناوەکەیم هاتەوە یاد سڵاو و ڕێزم هەیە بۆ کاک یاسین و بۆ تەواوی و ستافی ئەو گۆڤارەکە ئیشیانە کرد ئێستش بە خۆشحاڵیەوە زۆر زۆر سپاستان ئەکەم زۆر بە خێر بێن گەورەتان کردم بە ئومێدی ئەوەی لەم پەتای کرۆنا و کەرەنتینەیە شتێکمان بە ڕۆحی وەرگرەکانمان بەخشی بێ هەم مامۆستایە من کاک محەممەد دەست و پەنجە نازارەکەی کاگیواش زۆر زۆر خۆشحاڵ بووم زۆر بەخێر بێن دووبارە جەژنیشتان پیرۆز بێ. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست بەم شێوەیە هاتمە کۆتایی ئەم بەرنامە تایبەتەی تایبەت بە جەژنی پیرۆز. بە ئومێدی ئەوەی جێی ڕەزامەندیەوەی ئازیز و خۆشەویست و بێت چێژێکی باشتان لێ وەرگرت بێ کۆتایی بەرنمەکەشم بە یەکێکی دیکە لە بەرهەمە جوانەکانی شاعیری جوان نووس و ناسکی کورد هێمنی مام نادر دێنی. درکاندن دەڵێن ڕۆژێ تۆش وەک مەحوی دەبێ هەڵبێی ڕووەو سارا نهێنی عەشق بدرکێنی وەک مەنسوور دەکرێی بە دارا من عاشقم من عاشقم خەڵکینە تۆزێ مدارا مافی خۆمە منی نەدار هەرچی بخوازم لە دارا. دەڵێن ئەم عەشقەت مەحاڵە کەی لەم خەوە دێی بە ئاگا هێمن ئاسا تەمەنی تۆش بە ئەو دیدارە ڕاناگا. کە من دڵم ئارام ناگرێ تا ئەو ساتەی بە ئەو ئەگا بێن بمکوژن دەبا منیش ببمە شەهیدی ئەم ڕێگا ئەم زەمینە ئێستەش بۆنی غەریبی ئادەمی لێ دێ ئەم هاوارە بێ ئاسۆیە و ئەم کاروانە ناگاتە جێ. سەرنجێ بەن سەرنجێ بەن ئەم سروشتە نامۆیە بە ڕۆح و تەنم بێ ئەو عەشقە بوونەوەرێکی غەریب و بێوەتەنم بێ ئەو عەشقە بوونەوەرێکی غەریب و بێوەتەنم.